هيا بونه هشتنی دیاده زیاده روی کردن سر ملکی گشتی. لجنه لابردنی زیاده روی کام پشتر لسر بریاری پارزگاری کرکوک بکندرو استاج دا او لجنه با تا دو بشو روژانا بشوی که میدانی گرکو نوچکانی کرکوک بسر دکنو ارکس ایک زیاده روی بکات لپیچینوی لگل دادخن. بە مەبەستی دانانی سنوورێک بۆ ئەو زیادڕەویانەی لە ڕووی دروستکردنی خانو و بینا و باڵەخانە لە شاری کەرکووک بوونیان هەبوو بە بڕیاری دکتۆر نەجمەدین پارێزگاری کەرکووک لێژنەی لابردنی زیادڕەویەکان پێکهێنرا بۆ لابردنی ئەو زیادڕەویانەی بوونەتە ڕێگر لە بەردەم ئەنجامدانی چەندین پرۆژەی خزمەتگوزاری بەڕێوەبەری لێژنەی لابردنی زیادڕەویەکانیش ڕایدەگەیەنێت هەماهەنگی تەواویان لەگەڵ شارەوانی کەرکووکدا هەیە و ئەو هێزە کە پێشتر ئەرچی لابردنی زیادڕەویەکانی گرت بۆ ئەستۆ لە ئێستا بەدواوە دەبێت بە دوو هێزوو دابەش دەبن بە نێو گەڕەکەکانی شارەکە بۆ ئەوەی ڕێگری بکرێت لە دروستکردنی زیادڕەوی لەلایەن بەڕێز پارێزگاری کەرکووک کۆبوونەوەیەکی سەرتاسەری کرا لەگەڵ هەموو بەڕێوەبەری بنکەکانی پۆلیسی ناوشاری کەرکووک و لەگەڵ هەموو لێپسراوی قاطعەکانی بەلەدەی کەرکووک ئەوە بوو کە جەنابی تەوجیهاتێکی زۆری دا بە هەمومان بۆ ئەوەی کە بە تەواوەتی هەوڵ بدەین زیادڕەوی لە کەرکووکا بنبڕ بکەین یاردەیەکی زیادڕەوی زۆر دیارە حالیان ئێستا ناوشاری کەرکووکا ئەوە بوو بەڕێزیان بڕیاریدا هێزێکی ترمان بۆ ئیزافە بکرێت بۆ سەر ئەم هێزە بۆ ئێمە بتوانین ئەم هێزە کە دەست بەکارە بین و اینجا اتوانین ئەم هێزە ئێمە بکەین دوو بەشەوە هەر بەشێکمان لەگەڵ قاطعێک و لەگەڵ اینەکە دەربچین تا بتوانین بە زووترین کات ئەو زیادڕەوانە ناوبەرین چونکە بەڕاستی ئێستا پرۆژەیەکی زۆر هەیە کە بەڵام بەداخەوە یعنی ئەو جێگانە نەماوە کە بتوانین پرۆژەکان جێبەجێ بکەین وا هەوڵە دێن بۆی ئەو زیادڕەوانە نابنین و بۆی جێبەجێکردنی پرۆژەکان دەست پێ بکات لای خۆیەوە بەڕێوەبەری پرۆژەکان لە شارەوانی کەرکووک ئاماژە بۆ ئەوە دەکات پشتیوانی لە کارەکانی لیژنەکە دەکەن و ئامادەی پێشکەشکردنی هەموو هاوکاریەکشن بۆیان ڕوونیشی دەکاتەوە زیادڕەوی لە زۆر بواردا خۆی دەبینێتەوە لەوانە دروستکردنی بینا و دوکان لە سەر مولچی دەوڵەت کە بوونەتە ڕێگر لە بەردەمی پرۆژەکان هاوکات دیاردەی بەخێوکردنی ئاژەڵ لە نێو گەڕەکەکان دەچێتە خانەی زیادڕەویەوە ئێمە بە تەعاون خەریکی زیادڕەویەکان هەڵەگرین بەڵام نیسان فترێ ئەخیرە شتەکە خەریکە بەرەو زیادیە چێت لەبەرەوە پێش چەند ڕۆژێک کۆبوونێک لەگەڵ بەڕێزی کە بەڕێز پارێزگارە کرا زیاتر تاکید لەسەرەوە کراوە زیادەڕێوەکان هەر تەنها بینا و خانووانە ناگرێتەوە زیادەڕێوی هەموو شتێکی مخالف بە یاسا و قانون ئێمە بە زیادەڕێوی لە قەڵە بەدەین داواکاری ئەوەی تر خەڵکیانی ئەو نەوە تەجاوزاتانە نەکا کە ئەکردە سەر هەنێ شوێن ئەبێتە هۆی پەخستنی هەنێ لە پرۆژەکانمان دروستکردنی زیادڕەوی بووە بە ڕێگر لە بەردەم تەواوکردنی زۆرێک لە پرۆژەکان کە بە مەبەستی جوانکاری سیمای شار و گەیاندنی خزمەتی زیاتر بە هاوڵاتیان بەڕێوەبەری پرۆژەکانیش ئاماژەی بۆ ئەوە کرد پێویستە هاوڵاتیانیش هاوکار بن تا ئەو پرۆژانە لە کاتی دیاریکراوی خۆیدا جێبەجێ بکرێت و سوود بە دانیشتوانی شارەکە بگەیەنێت پای حاجی عبدالله کەناڵی ئاسمانی کەرکووک لە درێژەی ئەو کار و پرۆژە خزمەتگوزاریانەی ئیدارەی پارێزگا لە گەڕەکە جێگەی